دانیشتوانی گوندی مابۆنجسی لە ناوچەی مۆیبای سەر بە شاری فریتاونی پایتەختی سیبرالیۆن، سەرەڕای هەژاری زۆرینەیان، بەڵام لە ساڵی 200 ەوە خواردنەکانی خۆیان لەگەڵ منداڵانی بێ باوک دابەش دەکەن، ئەو منداڵانەی لە ئەنجامی جەنگەکانەوە کەسوکاریان لەدەستداوە. ئەم بیرۆکەیە بە دەستپێشخەری یەکێک لە دانیشتوانی گوندەکە بوو بە ناوی داود باه کە لە کاتی جەنگی ناوخۆیی ساڵی 1991 بۆ 2002 لە دەرەوەی گوند لە پایتەختی وڵاتەکەی بووە بۆ خوێندن. پاش کۆتایی جەنگ داود دەگەڕێتەوە بۆ گوند، بەڵام پەیمان دەدات نەهێڵێ منداڵانی بێ باوک کە لە جەنگدا کەسوکاریان لەدەستداوە بە تەنها بن. بۆ ئەو مەبەستەش دەستپێشخەرێکی لەگەڵ خەڵکی ئاواییەکەیان بۆ هاوکاریکردنی ئەو منداڵانە دەستپێدەکات. دوای ڕاوێژ لەگەڵ خەڵکی گوند، دەگەنە ئەو چارەسەرەی خواردنەکانیان لەگەڵ منداڵانی بێ باوک دابەش بکەن و شوێنی مانەوەشیان بۆ دابین بکەن، هەرچەندە خواردنەکانیان هەژارانە و کەم بێت، بە جۆرێک هەندێک خێزانەکان ڕۆژانە یەک ژەم خواردنیان دەخوارد، ئەو ژەمەیان لەگەڵ منداڵەکاندا دابەش دەکرد. بەو هۆیەشەوە نەریتەکە کە بۆ خۆیان دروستیان کرد لە چەند ساڵی ڕابردوودا توانیان سەدان منداڵی بێ باوک لە مردن دەرباز بکەن. لەگەڵ ئەوەشدا کە نەوەی پێشووی بێ دایک و باوک گەورە کران، بەڵام ئەم نەریتە خێرخوازییە لەلایەن داود باهەوە خەڵکی گوندی مابۆنجنسی بەردەوامی هەیە. داود سەبارەت بەو دەستپێشخەرییەی ئەنجامی داوە دەڵێت، پاش ئەوەی گەڕامەوە گوند، بینیم منداڵێکی زۆر هەن کەسوکاریان لەدەستداوە لە جەنگدا، کەس نییە چاودێریان بکات و بژێویان بۆ دابین بکات، هەندێک لە خزم و کەسی منداڵەکان لە ژیاندان، بەڵام توانای مادییان دەرفەت ناڕەخسێنێت بۆوەی سەرپەرشتی ئەو منداڵانە بکەن و پێداویستیشیان بۆ دابین بکەن. دەشڵێت، بۆ دەربڕینی پێشنیازەکەم لەگەڵ کەسایەتییە دیارەکانی گوند کۆبوومەوە و بیرۆکەی خۆمم پێ وتن، پاش ئەوە خەڵکی گوند بە کۆی دەنگ بڕیاریان دا منداڵە بێ باوکەکان لەو سەربازگانەی پێشتر لە کاتی جەنگ سەربازەکان بەکاریان دەهێنا و چۆڵ کرابوون نیشتەجێ بکەین. باس لەوەش دەکات کە دۆخی دارای گوندەکە زۆر خراپ بوو، هەندێکیان لە شەو و ڕۆژێکدا تەنها یەک ژەمە خواردنیان دەخوارد، بەڵام لەگەڵ ئەو منداڵانەدا دابەشیان دەکرد. لە کۆتاییشدا وتی، منداڵانم زۆر خۆش دەوێت، ئایەت و فەرموودەی زۆر هەن کە باس لە گرنگی دان بە منداڵانی بێ باوک دەکەن، بۆیە هەست بە ئاسوودەیی دەکەم، بە تایبەت کە لەو کاتەوەی هاوکارییان دەکەم ژیانیان بۆ باشتر گۆڕاوە.